ئەمڕۆ دووی چواری هەموو ساڵێک دەستنیشانکراوە بە ڕۆژی جیهانی ئۆتیزم، بێگومان ئێمەش وەکو پڕۆگرامی ڕۆژێکی نوێ گفتوگۆ و زانیاریی زۆر زۆر باش لە ڕێگەی میوانەکەمانەوە کە بانگێشتی ستۆدیۆمان کردووە بە وردی زانیارییەکانی لێ وەرگرین لەسەر ئەم ڕۆژە با بزانین چۆن ئەم ڕۆژە دەستنیشان کراوە ئایا لێرە و لەوێ کە باس ئەکرێت گرفتە باوەکان کە بەرامبەر کەسانی ئۆتیزم ئەکرێت خۆی لە چیا ئەبینێتەوە؟ ئێمە چۆن مامەڵەیەکی دروست بکەین لەگەڵ ئەو کەسانەیا کە تووشی ئۆتیزم بوون؟ کۆمەڵگە، کەسانی چواردەور ڕوانگە و تێڕوانینیان چۆنە بۆ ئەو کەسانەی کە دووچاری ئۆتیزم بوونەتەوە؟ بۆیە بە وردی و چڕوپڕی باس لەم بابەتە ئەکەین. بێگومان وەکو ئەوەی کە لێرە و لەوێ باس ئەکرێ ڕۆژی جیهانی هۆشیاری ئۆتیزم لە 18 ی کانوونی دووەمی 2007 لە نەتەوە یەکگرتووەکان لەلایەن نەتەوە یەکگرتووەکانەوە دەستنیشان کراوە، بۆیە ئەو وڵاتانەش بە شێوازێکی زۆر زۆر باش کاریان کردووە لەسەر ئەم ڕۆژە جیهانییە و وەک ئەوەی کە لە نێو ڕێکخراوەکانە یاخود لە وڵاتانی چواردەوری نەتەوە یەکگرتووەکانەوە بە شێوازێکی زۆر زۆر باش ساڵانە کاری باش ئەکەن بۆی بتوانن بەرامبەر یاخود ڕووبەڕووبوونەوەیەکی زۆر باش هەبێت بەرامبەر ئۆتیزم. بۆیە بە خۆشحاڵیەوە ئەمڕۆش لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ میوانداری زۆر بەڕێز کاک ئاڤار جەبارمان کردووە کە بەڕێزیان ڕاهێنەرن لە منداڵپارێزی کوردستان بە وردی بۆ بینەران و بیسەرانی خۆشەویست زانیاریەکانی لێ وەرەگرین. کاک ئاڤار بەیانیت باش بەخێرهاتی. مانگی ڕەمەزانیشت پیرۆز بێت. سپاستان ئەکەم. بەخێر بێی سەرچاو. کاک ئاڤار با هەر سەرەتا لەوە دەست پێ بکەین من پێشتر ئاماژەم بەوە کرد ڕۆژی جیهانی هۆشیاری ئۆتیزم لە 18 ی کانوونی دووەمی 2007 لەلایەن نەتەوە یەکگرتووەکانەوە دەستنیشان کراوە ئەم ڕۆژە کە بە شێوازێکی فەرمی بەو شێوازە دەستنیشان کراوە تا چەندە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە کە لەلایەن نەتەوە یەکگرتووەکانەوە پاڵپشتی کراوە و ئەم ڕۆژە بە شێوازێکی زۆر باش دەستنیشان کراوە فەرموو. بەڵێ بێگومان کاریگەرییەکی گەورەی هەیە، نەتەوە یەکگرتووەکان کە لە جاڕنامە جیهانییەکانی خۆیا باس لە مافەکانی خاوەن پێداویستی تایبەت دەکا و بەشێکی دیاری کردووە بۆ مافی خاوەن پێداویستییە تایبەتەکان و دواتر هەستاوە بە دیاریکردنی ئەم ڕۆژانە بۆ نموونە 21 ی سێی هەموو ساڵێکی دیاری کردووە بە ڕۆژی جیهانی داون دووی چوار دیاری کراوە بە ڕۆژی جیهانی ئۆتیزم ئەمە کاریگەرییەکی گەورەی هەیە بۆ ناساندنی ئەم حاڵەتە بە هەموو جیهان و وا ئەکات لە هەر وڵاتە و بەپێی ئەو کولتوور و سەقافەتەی هەیانە بتوانن هەڵمەتێکی هۆشیاری بەرپا بکەن لەو شوێنەیە ئەنجامی بدەن هەتاکو ئەم حاڵەتە زیاتر لە ناو خەڵکە بڵاو بێتەوە بە تایبەتی ئەم ڕۆژانە بۆ کوردستان بۆ وڵاتی ئێمە زۆر زۆر گرنگە چونکە حاڵەتی ئۆتیزم هەمووی چەند ساڵێکە لە کوردستانە خەڵک بەر گوێی کەوتووە و ئەیناسێت. هەتا ئێستەش زۆرێک لە خەڵکی ئۆتیزمی نەبیستووە. تەنانەت ئەو کەسانەی کە دکتۆرن و پسپۆڕیان هەیە لەو بوارانە و ئەوانەی لە بواری دەروونی کۆمەڵایەتیشا کارەکەن زۆر تێگەشتنی هەڵەیان هەیە لەسەر حاڵەتی ئۆتیزم کە ئێمە توانین لە ڕێگەی ئەم ڕۆژانە و ئەم هەفتانەی کە دیاریەکرێ بۆ هۆشیارکردنەوەی خەڵکی ئەو هەڵە تێگەیشتنانە ڕاست بکەینەوە. زۆر باشە زۆر کات ئەڵێین ئۆتیزم هۆکارێکی باوە لە نێو منداڵانا ڕەنگی داوەتەوە یانی ئەمە لە یەک منداڵ لە 150 منداڵا ئەم مناڵێک تووشی ئۆتیزم ئەبێ ئەم ئۆتیشمە کاریتەری هەیە لەسەر ڕەفتار و هەڵسوکەوت و وە زۆر جار گەشەنەکردنی دەمارەکانی کە پەیوەستە بە لایەنە کۆمەڵایەتیەکانەوە کەواتە ئەم بابەتانە هەمووی پەیوەستە بە ئێمە. ئێمە چۆن بتوانین ڕەفتارێ بکەین یانی ئێمە ساڵانە لەم ڕۆژەیا ئەم ڕۆژە بە بەرز ئەنرخێنرێ کۆمەڵێ چالاکی بەڕێوە ئەچێ هەمووشی لە پێناو ئەوەیە کە تۆ هۆشیاری بڵاو بکەیتەوە لای خۆمان تۆ وەکو ڕاهێنەرێک کە مناڵپارێزی کوردستان هەمیشە لە پشت مناڵانەوە بووە بەبێ جیاوازی لە هەموو چین و توێژەکانا بەبێ جیاوازی لە زمانا بەبێ جیاوازی لەوەی کە لە چ دینێکە هەمیشە هەوڵی یاوە ئەو منداڵانە بە یەک چاو سەیر بکا، ئەی ئەگەر گرفتێکیش هەبێ ئەوە زیاتر لەگەڵ گرفتەکەیا ڕۆشتوون. ئێوە وەکو ڕاهێنەرێک تا چەند لەم سا لەم کاتانەیا کە ڕۆژێک دیاری ئەکرێ بۆ ئەم بابەتانە کە خۆتان لەو بوارەیا ڕاهێنەرن کار لەسەر ئەوە بکەن هۆشیاری بڵاو کرێتەوە هۆشیاری برا بڵاو کرێتەوە بۆی کە منێکی هاوڵاتی بتوانم مامەڵە لەگەڵ ئەو کەسانە کەم چونکە ئەوان خۆیان پەیامێکیان هەیە ئەڵێ من ئۆتیزم بە پێویستم بەوە نیە بەزەیی و پیاما بێتەوە پێویستم بەوەیە وەکو کەسێکی ئاسایی زۆر سەیر جوان. بکەم. ڕێکخراوی مناڵپارێزی کوردستان ساڵانە تەنها لە دووی چوارە هەڵناسێ بە هەڵمەتی هۆشیار یانی بە شێوەیەکی گشتی زۆر جار هەبووە مانگەکەی بە تەواوەتی تەرخان کردووە بۆ هۆشیارکردنەوەی خەڵکی ئەوەش بە چەندین شێوازی جۆراوجۆر بۆ نمونە کۆمەڵێک کەسی دیاری کردووە چوونەتە ناو مەکتەبەکانەوە لە ناو مەکتەبەکانە بۆ ئەوەی کە خوێندکارانی سەتایی هۆشیار کاتەوە و باسی بە شێوەیەکی سادە کە بۆ ئەو تەمەنە بگوجێ باسی ئۆتیزمیان بۆ کراوە هەتا لە شاری سلێمانی چۆتە دەرەوە چوە بۆ قەزا و ناحیەکان چونکە. زۆر جار ئەوەی کە لە سەنتەری شارەکە هەیە قەزا و ناحیەکان لێی بێبەشن. ڕێکخراوی منداڵپارێز هەستاوە بە هۆشیاری گەیاندۆتە قەزا و ناحیەکان. هەڵمەتمان هەبووە لە لای باخی گشتی لە ناو مۆڵەکانە، لە ناو وەزارەتەکانی حکومەتە بۆ ئەوەی کە چونکە ئەم حاڵەتە پەیوەندی بە هەموو لایەنەکانەوە هەیە پێویستە لە خەسەخانەیەکە هۆشیاریان هەبێت دەربارەی حاڵەتی ئۆتیزم چونکە ئەویش مرۆڤە نەخۆشەکەی تۆی بیتە خەسەخانە ئەیبیت بۆ پەساپۆرت پاسپۆرتی بۆ دەرەهێنی پێویستە ئەوان هۆشیاریان هەبێت بۆ ئەوەی کە ئەم حاڵەتە کە بینیان بە شێوازێکی گونجاو ڕەفتاری لەگەڵا بکەن. کەواتە لێرەیە کە پێویستە ئەمانە هەموو هۆشیاریان هەبێت، دامودەزگایەکە، شوێنێکە، نەخۆشخانەیەکە، ئێوە هەوڵتان ناوە تیمێک دابنێن کە بچن پێیان بڵێن، کارمەندێکە لەوێ، لەوانەیە دایکێ لەگەڵ مناڵەکەیا بڕوا، ئەرکەکەی زۆر زۆرە، ناشتوانێ مناڵەکەی بەجێ بێڵێ، مناڵەکەی ئۆتیزمێتی، لەوانەیە لەو دامودەزگایە پەرداخێک بشکێنێ، یاخۆ خۆی با بە شوشەیەکە خۆ با بۆیە ئەمە کە وا بکات توڕە نەبی وەکو مناڵەیەکی ئاسایی یاخۆ بە شێواز سکۆتی لەگەڵ نەکا کە ئەو مناڵە هەست بەوە بکا کە شتێکی زۆر غەڵەتێکی گەورەی کردووە کە هۆشیاریت بڵاو کردەوە ئەو کەسەش ئەتوانێ بە دڵێکی کراوە بە ڕوویەکی خۆشەوە پێشوازی لەو مناڵە بکات. بەڵێ ڕێکخراوی مناڵپارێز ئەو هەنگاوانەی هەڵگرتووە چۆتە نا ئەو دام و دەزگایانەوە خولی کردۆتەوە بۆ کۆمەڵێک کارمەندیان خۆشبەختانە ئێستا کۆمەڵێک بڕیار دەرچووە لێرە جێبەجێ کرێ شتێکی زۆر زۆر باشە بۆ نمونە لە پاسپۆرت بە هیچ جۆرێک ناوەسێنرێن لە خەسەخانەکانە هەر کەسێ ئۆتیزمی هەبێت ڕاستەوخۆ ئیشەکانی بۆ جێبەجێ کرێ پارەی لێ وەرناگیرێ یانی ئەو هەمووی کاریگەری ئەو هەموو هەڵمەتی هۆشیاریەیە کە هەم لەسەر حکومەت دروستەبێ هەم پزیشکەکان و ئەو کەسانەشی کە لێن یەکێ لەو کێشە گەورانەی کە دایک و باوک بۆی دروستە بێت کە مناڵەکەی نەخۆشە زۆر جار ئەو نەخۆشانن کە لە خەسەخانەکەیان یعنی تۆ مناڵەکەت پێیە ئەو کۆمەڵێ ڕەفتاری هەیە خەڵکی هەیە بۆ لای سێرەکەی ئەو بۆیە نووزێتەوە و بەزەی پیاهێتەوانێ و لەولاوە ئەو کۆمەڵێکی تر مناڵەکەی لێیادانێ ئەو دەستی مناڵەکەی خۆی ئەگرێ و ئەیباتە ئەولاوە دوورێ خاتەوە لێی پێویستمان بەوەیە یەعنی کۆی کۆمەڵگا هۆشیار بێتەوە دروست. چونکە هەستێکی زۆر زۆر ناخۆش بەو دایک و باوکادا ئەو پێویستی بەوەیە هاوکاری بکرێ یارمەتی بدرێ بێگومان. چونکە خێزانی مناڵی ئۆتیزم بەڕاستی زۆر ماندووە یانی ئۆتیزم وزەیەکی زۆریان هەیە پێویستی بە چاودێری بەردەوام هەیە بێگومان. ماندوون کۆمەڵگاش هێندەی تر ماندوویان ئەکا. ڕاستە کاک ئاڤار ئەوەی کە هەیە بە پێی ئەو توێژینەوانەی کە کراوە لە ساڵی 2012 وە ڕێژەی تووشبوانی ئۆتیزم بە ڕێژەی 30% زیادی کردووە ئەمە پرسیارێکم پرسیارێکی تریشم ئەوەیە ئێوە وەکو ڕێکخراوی منداڵپارێزی کوردستان من کەم تا زۆر بە حوکمی پرۆگرامی خۆم کارم لەگەڵ بەڕێزتانا کردووە لێرەو لەوێ چەندین پێشانگا و چەندین سیمینار و کۆنفرانسی تایبەت ئەکرێتەوە، هەم دیوێکیان بە ڕووی دایکان و باوکانە کە ئەو کۆنفرانس و سیمینارانە بەڕێوەچێ، لە ڕوویەکی تریشەوە کردنەوەی چەندین پێشانگا وەک ئەبینین هەم لە نەخۆشخانەی هیوا، هەم لە هۆڵی ئەمنە سوورەکەی شاری سلێمانی چەندین پێشانگا تایبەت بە ڕۆژی جیهانی ئۆتیزم بەڕێوە دەچێت. ئەمڕۆش چەندین چالاکی هەیە بە خۆشحاڵیەوە. بەڵام ئەوەی کە ئەبینرێت مەبەستەکەی من لەوەیە کردنەوەی ئەم پێشەنگایانە تا چەندە وا لەو منداڵانە ئەکات زیاتر هەست بە کەمبوونی خۆیان نەکەن، بەشداری ئەو پێشەنگایانە ئەکەن، هەست و ڕەنگدانەوەی ناخی خۆیان لە ڕێگەی کێشانی وێنەیەکەوە، ئەمە تێڕوانینێکی زۆر جوانە هەم بۆ منداڵەکە، لە لایەکی تریشەوە بۆ دایکان و باوکان کە بتوانن مامەڵەیەکی دروست، زیاتر پێیان خۆشە منداڵەکەیان یەتە مەیدانی کارەوە، تێکەڵاوی کەسانی چواردەور ئەبێت. بۆچوونت چیە لەسەر ئەم دوو پرسیارەی ئاماژەم پێ بەڵێ کرد؟ دەستت خۆش بێ. زیادبوونی ڕێژەی ئۆتیزم کێشەکە ئەوەیە کە تا ئێستا لە عالەما هۆکارێکی دیاریکراو نییە بۆ ئەوەی کە حاڵەتی ئۆتیزم لە چیەوە دروست ئەبێ. ڕاست. یانی هەر کەسە و هەندێک ئەڵێن بابەتەکە پەیوەندی بە جیناتەوە هەیە، بۆماوەییە، هەندێک ئەڵێن پەیوەندی بە تەکنەلۆژیا و ئەم هەموو ئیشاعات و تیشکانەوە هەیە، دروست. یەعنی جۆراوجۆرە. بە شێوەیەکی گشتی وەکو بەڕێزت فەرمووت لە هەموو جیهانا و لە کوردستانیشا سەیرەکەی ڕێژەی ئۆتیزم زیاد دەکا بەڕاستی نازانین بیزەبت هۆکارەکەی چییە. بۆ پرسیاری دووهەم ئەو پێشەنگانەی کە ئەکرێت شتێکی زۆر زۆر باشە ئێمە لە سەنتەرەکەمان چەندین پێشەنگامان کردۆتەوە لە مناڵپارێز ئەو ئیشە دەستیانەی کە منداڵەکان دروستیان کردووە یا ئەو لەوحە وێنانەی دروستیان کردووە عەرز کراوە ئەوان توانایەکی زۆر زۆر باشیان هەیە یعنی هەندێکیان هێندە بە. توانای هەیە تەخەیولاتی هەیە وێنەی وا ئەکێشێ ئێمە ناتوانین بیکێشین ڕاستە. بەڵام پێویستیان بەوەیە کە یارمەتی بدرێن ڕاستە. کەسێک هەبێت هاوکاریان بکات ڕێگەیان نیشان بدات دەستیان بگرێ ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە ئەم منداڵە تواناکانی خۆی دەربخا بێگومان. ئەمە هەم بۆ منداڵەکە بەرەوپێشچوونە تواناکانی ئەوانیش ئەبینین کە ئەم ئەم ئۆتیزمانەش توانایان هەیە یانی کەسانێک نین بێ توانا بن توانایان هەیە لە هەندێک لە بوارەکانە زۆر زۆر لە پێش ئێمەوەن و بۆ دایک و باوکەکانیش زۆر زۆر باشە و بۆ خەڵکی تریش هێز سەردانی ئەو پێشەنگایانە کە بۆی دەرەکەوێت کە حاڵەتی ئۆتیزم ئەتوانێ ئیشی زۆر جوان بکە خەڵک هەبووە هاتووە ئەمنە ئیشەکانی پێ جوان بۆ کڕیوێتی یان سەرسامی خۆی پیشانداوە، ئەو پێشەنگایانە هەتا زیاتر بێت ڕاستە. زۆر زۆر سوودی زیاترە. بێگومان بینیوشمانە لە سەرتاسەری ژیان ئەوانەی کە ئۆتیزمیان هەیە زۆر جار لە بوارێکا خۆیان دۆزیوەتەوە کە بوونەتە بەهرەمەند یانی کاری زۆر جیاوازیان ئەنجام ماوە و ئەوەی کە گرنگە ئێمە ئەمڕۆ زیاتر گفتوگۆی لەسەر کەین دوو بابەتە بابەتێکیان دوورکەوینەوە لەوەی کە باسیشت کرد و باسیشی ئەکەین کە دوورکەینەوە لەو بەزەییە و بەو چاوە جیاوازەی کە سەیرەکرێت لەناو کۆمەڵگەیا، بابەتێکیان ئەوەیە کە گرنگی پێ بەین تواناکانی ئەم کەسانە وەربگرین و بشتوانین بە شێوەیە لە شێوەکانا لەگەڵیانا بین، کە لەگەڵیانا بووین ئەتوانین مامەڵەیەکی تەندروستیان لەگەڵ بکەین، هەڵسوکەوتێکی تەندروستیان لەگەڵ بکەین، ئەمەش تەنها بۆ خێزانێک نییە کە ئەو مناڵەیان هەیە، بۆ هەموومانە، یانی لە بازاڕیان بینین وای لێ نەیە و دایکە نەتوانێ مناڵەکەی بێنێتە دەرەوە، بۆ نایهێنیتە دەرەوە کاکە ڕاستە بۆمان نییە دەست لە مناڵەکەو بەین. ئەمە خۆشەویستی نیە ڕەکەی دەستی مناڵەکەی بگری و بیکەیت نا ڕویەکی خۆشی بەرێ هەڵسوکەوتی لە شوێنێکا کرد پێویستی بە شتێ بوو یارمەتی دایکەکە بە نەک مناڵەکە هەستی پێ بکا چۆن بتوانین ئەم هۆشیاریانە بڵاو کەینەوە چۆن بتوانین بە شێوەیە لە شێوەکان ئەم مناڵە وا هەست بکات کە هیچ جیاوازیەکی نیە لەگەڵ ئێمەیا. بەڵێ ئەوە پێویستمان بەو هۆشیاریە کە کۆمەڵگا حاڵەتەکە بناسێ چونکە کێشەکە کەمێک قوڵترە گەر قسەی لەسەر بکەین هەندێک دایک و باوک هەیە هەر خۆی حاڵەتی مناڵەکەی قبوڵ ناکە یعنی دایک و باوک هەیە خێزان هەیە منداڵەکەی ئۆتیزمی هەیە تەشخیص کراوە کە ئۆتیزمە ئەو خۆی قبوڵی ناکە خۆی پێی عەیبە مناڵەکەی بەرێتە دەرەوە بۆ بێنێتە ناو کۆمەڵگا و ئەیشارێتەوانێ و حەز ناکا دەرکەوێ. بەس ئەوە کارێکی هەڵە نیە؟ کارێکی زۆر غەڵەتە. یەکەمین هەنگاو بۆ ئەوەی کە منداڵێکی ئۆتیزم بەرەو پێشەوە بچێ ئەوەیە کە خێزانەکە قبوڵی کا کە ئەم منداڵەی ئۆتیزمی هەیە. بێگومان. ئەمە شتێکی عەیبە نیە بەڕاستی. دروستە. یەعنی حاڵەتێکە و هیچ کەسێک کە ئەم حاڵەتانە دروستەبێ بەدەست خۆی نیە و ئەبێ مامەڵەی لەگەڵا بکەی. ئەمە هەنگاوی یەکەمە. هەنگاوی دووهەم هۆشیاری کۆمەڵگامان پێویستە چونکە زۆر جار کۆمەڵگا بە جۆرێ ڕەفتار لەگەڵ ئەو دایک و باوکا کە ئەوان هۆکارن بۆی کە نەتوانێ مناڵەکەی بێنێتە دەرەوە دایک و باوکێک کە مناڵێکە باتە مناڵەکەی با بۆ مەتعەم یا خۆیان ئەچنە دەرەوە بۆ مەتعەمێ نانەخۆن مناڵێکی ئۆتیزمی پێ لەوە چێ هەڵسێت بسوڕێتەوە بە مەتعەمەکەیە لەسەر مێزێ ساردیە هەڵگرێ ئەگەر ئەوەی لەسەر ئەو مێزە دانیشتوون و خاوەنی مەتعەمەکە ئەم شتیان پێ قبوڵ نەبێ هۆشیاریان دەربارەی ئەم حاڵەتە نەبێت لەوەچێ ڕەفتارێکی بە جۆرێ بکەن لەگەڵ ئەم دایک و باوکە جارێکی تر نەتوانن بچنە مەتعەمەوە یا بیبەن بۆ بازاڕ. ناسینی حاڵەتی ئۆتیزم یارمەتیمانەیە تێبگەین لێی. هەندێک لە منداڵانی ئۆتیزم هەستیاریان هەیە یانی بۆ نمونە هەیە گوێچکەی هەستیارە بە دەنگ هەستیاری بۆ دروستە بێ هەیە بە بەرکەوتن بە حاڵ دەست بەری بکەوێ بەر جسمی بکەوێ ئەم منداڵە هەستیاری بۆ دروستە بێ لەوە چێ بارودۆخی تێک بچێ یان ئەو حاڵەتی ئۆتیزم بە شوێنی تازە تۆزێ نامۆ بێت شوێنەکە تازە بێ بەلایەوانێ بارودۆخی تێک ئەچێ کەسێک کە لە خۆیەوە ئەچێ دەست لەو مناڵادا و باوەشی پیاکا لە ڕاستیا ئەمە سوود بەو مناڵە ناگەێنێ زەرەری پێگەێنێ چونکە ئەو هەم کەسەکە ناناسێ هەم تۆ نازانێ ئەو مناڵە هەستیاری هەیە هەستیاری نییە لێرەیە هەر بۆ مناڵی ئاسایش بۆ مناڵی ئاسایش یعنی من مافی ئەوم نییە لە لە جێگایەکی لە خۆمەوە بچم باوەشکەم بە مناڵێکا و ماچی کەم یا دەستی بگرم بۆیە پێویستە لە هەموو توێژەکانە بەتایبەتی کەناڵەکانی ڕاگەیاندن ئەبێ بەداخەوە یعنی کەناڵەکانی ڕاگەیاندن زۆر کەم لا لەم بابەتانە ئەکەنەوە یعنی کەناڵی بەڕێزتان لەم ڕۆیە چەند خولەکێک دابینەکەن بۆ ئەم هۆشیارکردنەوەیە بەڵام زۆر گرنگە بەڕێزیشتان و هەموو کەناڵەکانی تریش هەفتانە بەرنمەیان هەبێت لەسەر ئەم حاڵەتانە بۆ ئەوەی هەموو کۆمەڵگا هۆشیار بێ لەم بارەوە. ڕاستە. ئینجا ئەوەی کە هەشە ئەمساڵ دروشمی تایبەتی ڕۆژی جیهانی ئۆتیزم تایبەت کراوە بەوەی کە لەلایەن کۆمەڵگە و لەلایەن کەسانی چواردەورەوە بە چاوێکی کەم تەماشا نەکرێت واتە قبوڵ بکرێت لەلایەن کۆمەڵگە و کەسانی چواردەورەوە بە هەمان شێوەش من پێشتر سەرەتا ئاماژەم بەوە کرد وەکو کەم ئەندام و وەکو خاوەن پێداویستی تایبەت لەلای کەسانی چواردەور تەماشا نەکرێت تۆ باست لە قسەیەکی زۆر جوان کرد کاک ئاڤار ئاماژەت بەوە کرد وتت زۆر کات هەیە ئەگەر دایک و باوک منداڵەکەیان ئەبەن بۆ شوێنێکی چێشتخانەیەک یان شوێنێکی گشتی بێت بە هەر حاڵ هەر جێگەیەک بێت زۆر کات هەیە منداڵەکە ڕەنگە دەست بەرێ بۆ شتێک یان خوا نەخواستە جوڵەیەک بکات ڕەنگە دایک و باوکەکە بەلایەنەوە عەیبە بێ گەر کەسانی چواردەور بڵێن ئەم منداڵەی بۆچی واکا ڕاستە ئەزانن یانی ئۆتیزمیەتی بەڵام لە چاوی دایک و باوکیەوە هەستەکەن منداڵەکەیان نەبەنە دەرەوە ئەڵێن مادەم وا بکات ئەو هەڵانە دووبارە بکاتەوە ئێمە بۆچی منداڵەکەمان بەرینە دەرەوە هەست ناکەی دیوێکی تریشی ئەوەیە دایک و باوک وا بیرەکەنەوە بۆیە منداڵەکەیان تێکەڵی کۆمەڵگە و کەسانی چواردەور ناکەن؟ بە تەئکید ئەوە هۆکاری سەرەکیە چونکە ئەو دایک و باوکە وا بیرەکاتەوە کە ئەو مناڵەی بەرێت بەرێتە شوێنێکی گشتیەوانێ جۆرێ ڕەفتارەکا ئەم شەرمەزارە بێ ڕاستە. هەتا ئەم هەستەی هەبێ و هەندێ جار ناحەقی دایک و باوکەکەش نیە خێزانەکە نیە ئەم هەستە دەرەوە بۆ دروسە بێ ڕاستە. یانی هەندێ کات هەیە من برادەرم هەبووە ئەوائیل بووە لە زانکۆیا نابینا بووە یەعنی وتوێتی چەند ساڵە من ئەژیم نەمزانیوە یەعنی هەستم بە نابینایی خۆم نەکردوە بەڵام لە ساتێ لە ساتەکانا کەسێک جۆرێ ڕەفتاری کردوە ئەڵێ هەستم بە کەمەندامی خۆم کردوە یەعنی ڕێک بەو دەربڕینە ئەمە کاریگەری لەو بەڵێ کەسە ئەکات کە بە تەئکید نەچێتە دەرەوە سەردانی شوێنە بە گشتیەکان تەئکید نەکات. کاریگەری زۆر زۆر دائەنێ ئەمە حکومەت ئەتوانێ بۆ نموونە لە هەندێ شوێنی گشتییە، لە خەسەخانەکانە، لە هەندێ لە پارکەکان، شوێنی یارییەکان با بڵێین خاڵی دیاریکراو، پەیام و پرۆگرامی دیاریکراو با بەو شوێنانە لەسەر ئەم حاڵەتانە کە بەو شێوازە ڕەفتاری دروستن و ئەوانەی کە سەر بە حکومەتن بۆ نموونە ناچاریان بکا کە بە شێوازێکی دروست مامەڵە لەگەڵ ئەمانە بکەن ئەوەشی کە ئەمێنێتەوە خەڵکە عامەکەیە ئەبێ بە بە هۆشیاری و خستنە ناو ئەم بابەتە بخەیتە ناویەوە یانی زۆر باشە پێی بناسێنی. کاک ئاڤار لەگەڵ ئەوەیا بێینە سەر ئەو بابەتەی کە زۆر گرنگە یانی زۆر کات ئێستا بینی زۆربەی خێزان هەیە مناڵی ئۆتیزمیە زۆر جار مناڵەکە بێ بە دوو منداڵ لەوانەیە ئەمە ئەرکێکی زیاتریان لەسەر شان بێ هەم لە ڕووی مادی و هەم لە ڕووی مەعنەویشەوە. ئێوە وەکو منداڵپارێزی کوردستان هەمیشە هەوڵتان ناوە لە هەردوو لایەنەکەوە هاوکاری ئەو مناڵانە بکەن ئیتر نەک ئۆتیزم هەموو مناڵەکانی ترش ئەگەر پێویستیان بە ئێوە هەبێ. زۆر مناڵمان هەیە کە خەڵکی لای خۆمان نین لەوانەیە لای ئێمە نیشتەجێ بووبن و دایک و باوکیشیان ئەمەنە دەرامەتیان نەبێ کە پێداویستیەکانی ئەم منداڵانە دابیکەن. ئێوە وەکو منداڵپارێزی کوردستان تا چەند هاوکاری ئەو منداڵانەن بە بێ ئەوەی بە چی هیچ جیاوازیەک کە سەیر ناکرێن بشتوانن هاوکاریان بکەن لە هەردوو ڕووەکەوە کارتان بۆم بابەتە کردووە؟ بەڵێ بە تەئکید کار کراوە بۆ ئەو بابەتە. مناڵپارێز خاوەنی سەنتەرێکە کە بە بێ بەرامبەر منداڵی ئۆتیزم و خاوەن پێداویستی تایبەت بە هەموو بە شێوەیەکی گشتی لە خۆ ئەگرێ کە لە هەموو کوردستانە هەر سەنتەرێکی تایبەت کە حاڵەتی ئۆتیزم لە خۆ بگرێت ڕێژەیەکی زۆری پارە وەرەگرێت کە بەڕاستی دایک و باوک خێزان ئەگەر زۆر دەوڵەمەند نەبێ ناتوانێت بیدا بەڵام ئەو مناڵانەی کە لەو سەنتەرەیە داوامەکەن و لەوێ وەرگیراون بێ بەرامبەرە یانی هیچ بڕە پارەیە نادەن لەلایەنی تریشەوانێ ئەوەندەی من ئاگادارم هاوکاری کراوە بەڵام ئەوە زیاتر ئەوانە ئەتوانن قسەی لەسەر بکەن کە با بڵێین تایبەتمەندن بە سەرفکردنی پارە و ئەو لایەنانەی تر ئەوانە. زۆر بێگومان باشە. کاک ئاڤار ئەوەی کە هەشە لێرە و لەوێ ئەگەر دوا پەیامی خۆم بۆ بەڕێزت بخەمە ڕوو هەنگاوە نوێکانتان چی ئەبێت بۆ لەمەودوا کە بتوانن ئەو کەسانەی کە سەردانی لای بەڕێزتان ئەکەن هەم دایکان و باوکان کە لەگەڵ منداڵەکانیانیان ئەوانەی ئۆتیزمیان هەیە هەنگاو و ڕێگەچارەکانتان چیە بێت بۆ لەمەودوا کە بتوانن ڕێگەی دروست و باشتر و باشتر بگرنە بەر تاوەکو وەکو ڕێکخراوی منداڵپارێزی کوردستان کە هەمیشە پێشەنگ بوون لەو بابەتەیا و لە زۆر بواری تریشا بتوانن زیاتر کارەکانتان چڕکەنەوە لە هەمان کاتا ئەتوانین ئاماژەش بەوە بکەین بە پێی توێژینەوەیەک لە وڵاتانی دەرەوانەی وڵاتانی نەمسا و سویسرا و ئەمریکا پزیشکانی ئەو وڵاتە کاری زۆر باشیان کردووە لەوەی کە بۆ تووشبووانی ئۆتیزم بۆی ڕووبەڕووی ئەم گرفتانە. شتانە ببنەوە پێم وابێ هەنگاوی نوێیان ناوە لەسەر ئەوەش ئەگەر دوا وتەی خۆت بەڵێ بڵێی. زۆر سپاس. ڕێکخراوی مناڵپارێز لەسەر دوا version ی DSM ئەڕوا کە DSM بەڵێ. وەشانێکی عالەمییە کە تایبەتە بە حاڵەتە دەروونی و ئەو خاوەن پێداویستی تایبەتانەی کە هەمووی دیاری کراوە لە ئەمەریکا دەرەچێ و شتێکی عالەمییە هەتا ئێستا پێنج version ی لەسەر ڕۆشت لێ دەرچووە و ئێمە لەسەر version ی ئەو version انە مامەڵە لەگەڵ خاوەن پێداویستی تایبەت و ئۆتیزم بە شێوەیەکی تایبەت دەکەین و شێوازی دیاریکردن و ئەو ئەو حاڵەتە کە نیشانەکانی چین ئەگەڕێینەوە بۆ DSM-5 و بەردەوام هەوڵ دراوە لە ڕێی تێستی تایبەت بە سەنتەرەکەوە توانای مناڵەکە سەرەتا دیاری بکرێت پاشان بەرنامەی تایبەتی بۆ دابنرێت و لە لای کەسی تایبەت ئەخرێتە ژێر ڕاهێنانەوە و دایک و باوکەکەش هۆشیارەکرێتەوانێ و ئاڕاستە ئەکرێت کە لە ماڵەوانێ هەمان ڕاهێنان دووبارە کاتەوە بە مناڵەکەی هەتا ئەو مناڵە زیاتر بەرەو پێشەوە بچێت. دەستەکانت خۆش زۆر بێت سپاس سپاس بۆ دەکەم. ئامادەبوونت بەڵێ سپاس بۆی کە سپاستان ئەکەم. کۆمەڵێک زانیاری یاخو کۆمەڵێک بتوانین هۆشیاری بۆ هەموومان بێت یانی هەموومان تەئکید. پەیوەستە بە تاکەکانەوە کە بتوانین چۆن مامەڵە لەگەڵ ئەو منداڵانە کەین دووبارە سپاس بۆ سپاستان ئامادەبوونت. بەخێر دەکەم. هاتی. دەستان خۆش بێت بۆ سازدانی ئەم بەرنامەیە و شتێکی زۆر زۆر دەست باشتان خۆش کردووە. سپاس بۆ دەستان خۆش ئامادەبوونی تۆ. زۆر سپاس.